دیمەنی ڕووداوێکی تری هاتوچۆ لە سەر ڕێگەی سەید سادق سلێمانی کە تێیدا ئۆتۆمبیلێکی بارەڵگری سوتەمەنی وەردەگەڕێت و گڕ دەگرێت. لە ماوەی ئەم مانگەدا دووەمین ڕووداوی هاتوچۆ لەم بازگەی ڕووبدا. لەم ڕووداوەدا تەنکەرێکی سوتەمەنی و ئۆتۆمبیلێکی جۆری پیکاپ بەتەواوەتی سوتاند. هیچ زیانێکی گیانی بەدواوە نەبوو. لە ڕووداوی پێشووتر شۆفێری تەنکەرەکە گیانی لەدەستدا و شۆفێرێکی تریش بەسەختی بریندار بوو. حادثەی بۆ لای بازگەی گرێزە تەنکەرێکە مەخەستی کردووە ئاگری کردووە. ئێمە پەردانیان کوڕە خزممانە پیکاپەکەی پێشراوە. چکە خەبەر مەزانی کوڕەکە شکر سلامەت چۆچێت ئازار بە دەموچاوی گەشتووە. لەخوا بەجێ سلامەتی سێتە بۆ لای سیارەگەیشت. بەس زەرەی ماڵی بووە. ئەو بازگە سوتا و شکر سلامەت سایقی تەنکەرەی سلامەت و سایقی پیکاپەکەی سلامەتە شکر. نەک دوو ڕووداوە ئەمە دیان ڕووداوە. بەس ئیمڕۆ ئەمە دوو ڕووداوە ئیمڕۆ. وەکارەکەی ئەم جادە چیمەتۆ نیە چیمەتۆ خزە. خیر بۆە چاک بوو چیمەتۆ خزە. سایخی بەسەریعی ڕۆت ئیستۆ بکا ئیسوران دو مخصەکار دستی وەرەگری. دا بەسەی ترەکا. بەڕێوەبەری هاتوچۆی سەید سادق هۆکاری ڕووداوی هاتوچۆکە بۆ بارانبارین و خزبوونی ڕێگاکە دەگێڕێتەوە. هۆکاری ڕووداوەکە گەڕێتەوە بەهۆی بارانبارینەوە و نەشارەزایی هەندێک لەو ئۆتۆمبیلە بارەڵگرانەکە هەندێکیان خەڵکی ئێران کە سەردانی هەرێمی کوردستانەکەن و جادەکە خزە و بەهۆی نەشارەزاییانەوە بۆ ئۆتۆمبیلەکە هاتووە مەقەسی کردووە لە ژێر ئەم چەترە. ئەمە دووەمین ڕووداوە بەداخەوە کەش پێڵکاری خوشێنی ڕووداوەکەمان کردووە. بەدا خۆشحاڵ خۆشبەختانی زیانێکی گیانی تیانە تەنها زیانی مادیە. بۆی عادەتەن وایە چیمەنتۆ لێخشانی کەمترە وەکو لەوەی کاقیر. هەندێک شێگەڕێتەوە بۆ نەشارەزایی ئەو ئۆتۆمبیلی کە ئەگاتە ئەم شوێنە ئەوەی هۆکارەکە. ڕۆژانە لەم ڕێگای و لە نزیک بازگەی سەید سادق ڕووداوی هاتوچۆ ڕووەدا. ئەوەی کە شۆفێران ئاماژەی پێیەکەن هۆکارەکانی ڕووداوی هاتوچۆ لەم شوێنەدا بۆ نەبوونی هێماکانی هاتوچۆ و نەبوونی ڕووناکی و بوونی ئەو چیمەنتۆیە گەڕێتەوە کە ئەو بازگەی لێ دروستکراوە. ئەمەش وای کردووە زەرەر و زیانی زۆر بە شۆفێران بگێنێ. ئەبوو بەکر حوسێن، KNN، قەزای سەید سادق.